بەڵێ ئەوەی کە ئێستای بینن ئەمە دیمەنی بەفربارینی ناوەڕاستی باگی چواری شاخی گۆیژەیە کە لە ئێستادا بەفرەبارێ لە سەر شاخی گۆیژە و لەولاوە لە هەڕووتەوە ئەمەی بینن ئەمە دۆڵە میرانە کە لە ئێستادا بەشێکی زۆری چیاکە کە لە شاخی هەڕووتە و لە شاخی گۆیژەش سپی کردووە بەفربارین نزیکەی کاژمێرەکە لە شاخی گۆیژە دەستی پێ کردووە بە پێی پێشبینیەکانی کەژناسی کە باسی لەوە کرد کە بارانبارین دەبێت و ئەگەری بەفربارینی شەیە بەڵام ئەوەی کەیبینن نزیکەی کاژمێرەکە ئەم ئۆتۆمبیلی کەیبینن بەفرگرتوێتی کە ماوەیەکە لێرە لە شاخی گۆیژە وەستاوە هاوڵاتیان پەیدا دێنە سەرەوە بۆی کە دیمەنەکانی بەفربارینی ناوەڕاستی مانگی چوار ببینن لە شاخی گۆیژە وردە بەفرەکە دەبارێت و زەوی سپی کردووە کە ئەمە دیمەنەکانی ئێستایە وردە هاوڵاتیان دێنە سەرەوە بۆی کە ئەو دیمەنانە ببینن کە لێرەیە بەڵێ ئەمە دیمەنەکانی ئێستای شاخی گۆیژەیە بەپێی ئەوەی کە هەیە کە نزیکەی کاژمێرێکە ئەوان هاتوونەتە ئێرە هاوڵاتیان دڵخۆشن بە بینینی ئەو بەفرەی کە لە ناوەڕاستی مانگی چواردا لێرە باریوە بۆیە کە هاوڵاتیان پەیتا دێنە سەرەوە بۆی کە دیمەنەکان ببینن ئەگەر هاوکارمێنەکان جۆزێتەوە لێسادا بەفربارین بەردەوامی هەیە وردە هاوڵاتیانیش دێنە سەرەوە بەڵام ئاسەنجی هاتوشۆ دروست نەبوو ئەمەوەی کردووە کە هاوڵاتیان توان باسانی بگەنە سەرەوەی چیاکە ئەوەی دەیبین ئەمە شاخەکەیە کە سپی بووە بە بەفر ئەمە یەکێکە لە دیمەنە دەگمەنەکان کە لە ناوەڕاستی مانگی چواردا بەفر بەبارەی هاوڵاتیان قەمسەڵە و جلی زستانەیان هەڵگرت بووە بەڵام لە ئێستا داوای بینن ئەمڕۆ بارانبارین لە شاری سلێمانی و دەوروبەری هەبوو کە لێساشدا بارانبارین بەردەوامی هەیە لە ناو شاری سلێمانی و لە شاخی ئەزمەر و گۆیژە بەفربارین تا بێت زیاتر و زیاتر دەبارێ بۆیە هاوڵاتیان پەیتا دێنە ئێرە بۆی کە دیمەنێکی یادگاری جوان لێرە تۆمار بکەن لە ناو بەفردا کە ئەو بەفرەیکە لێرە باریوە سڵاوە لێ بێ دڵخۆشی کێسە بم بەفرابینی باشن یاخوا باش بن بەڕێزی بەفرابینی ئێستا زۆر دڵخۆشم شتێکی نامۆیە لە بەهارە ببارێت من زۆر مەمنونیەوەم سڵاو لە 1964 سپاستانەکەم بەخێر بێن بۆ ئەزمەر هاوکاری هەموو مرۆڤەکانەکەن هاوکاری هەموو گەنجەکانەکەن دەستان خۆش بێت زۆر سپاس پەیامەکەتان گەیان دەستان خۆش بێت زۆر سپاس بۆ بەڕێستان بەڵێ زۆر سپاس دەکەم زۆر سپاسی بەڕێستانەکەم سپاس دەکەم زۆر سپاس دەکەم بەیوە کاتێکی خۆش بووە تۆ زۆر سپاس دەکەم زۆر سپاس بەڵێ ئەوەی کەیبینن هاوڵاتیان پەیتا دێنە سەرەوە ئەمە یەکێک بوو لەو کەسانی کە بینەری 1964 ئەمە دیمەنەکانی ئێستای بەفربارینی شاخی ئەزمەر و گۆیژەیە کە هاوڵاتیان پێیان خۆشە لە ناوەڕاستی مانگی چواردا چیان بەم بەفرا کەوێت کامێکێک لە دیاردە دەگمەنەکان کە لە مانگی چواردا باری لە مانگی سێدا باریوە لە ساڵانی ڕابردوودا بەڵام لە مانگی چوار و بە دیاریکراوی لە ناوەڕاستی مانگی چواردا ئەمە دیمەنێکی دەگمەنە بۆیە هاوڵاتیان یانەوێت دوایی ئەڵێ لە کەدارەوە سڵاوتان لێ بێ لە ناوەڕاستی مانگی چواردا ئەمە بارێت بۆی ئەیانوێت دیمەنێکی تایبەت تۆمار بکەن لە ناو ئەم بەفرەی شاخی گۆیژەدا